کورە ئاسیا تۆڵەی پارەی تۆی پێدراوەتەوە قەچێ بەسەرم ئەمە زۆرم بۆ کردووە نەکردووە؟ کاکە گیان ئاخر مەعقولە ها ها 50 دانە مسقاڵێ بۆ. ئەهێنێ هەر سەیری چاوی کەی هێنێ. کامە ئەستوور و چاک بۆ ئەوەشی هەڵەبژارد. بابە دە سەیرمانەکە حوڕێ بابە نەوعی دیکە تر. عوسمان کاکە تۆ بۆ حەیای منە بێ و ماڵە لەویا وەستاوم جوان شین کردووە کاکە بەم بڵێ بەم بڵێ. ئاسیا بەلێ. دە تۆ سەیری کەس شێری بۆ هەڵگرتووە ها ها. تۆ کڕیوتە. یەخوا پیرۆزی بێ لایەقێتی عوسمان بۆی کڕیوە خۆ تۆ بۆ نەکڕیوە نەگبەت. کورە هیچی لە گیرفانا نەماوە. لا حول ولا دە بڕ بە حەیامان نەکرد دە بڕۆ. کاکە عوسمان خۆ مشکیلە نیە شکور. نا وەڵا هەرچی مشکیلە هەبێ نیمە. لەخوا بەزیابێ ئەوە خوشکم بیری هێنام ئەچم بۆ مەعرس سەیارە بۆ مناڵەکە ئەکڕم. ئاخر وەڵاهی عەزێتە. نا نا عەزێت نیە. من عەزمەکرد بهایتە لەو دوکانەی شینێ شەش ئەو لوقمە قازی ئاوا بە هەواوە نا نا زۆر سوپاس ئەمن ئەکەم بەس ئێوارێ لە ماڵی ئێمە دەعوەتی ماسی. تخوا نا نا. نا نا عەزێت نیە کاکە بەکر من مەعجوم مەکە تخوا. مەمنون. ئەدە بە خڕۆ قسە من ئەڕۆم لە خزمەتتانە. شتی گرانیان بۆ نەکرد. سیارێک ئەکڕم بە دڵی ئەو. باشە گیان لە خزمەت لە خزمەت لە خزمەت. خەمی خوشکیشت نەبی زۆر سوپاس زۆر دەبینەوە بۆ ماڵەوە. زۆر سوپاس دەبن. حەقی ئاڵتونەکانیش ئەکەنەوە. حوڕیە گیان پیرۆز بێ بڕۆ. دە ڕاوەستە دە ئاسیا دەبا من پێش کەوم. باشە دەی بڕۆ. دە خۆزگەمە خۆمە ئەڵڵا کە خۆشە. خوایە ئەم خۆشیەمان لێ تێک نەیەی. وەرە کاکە برا وەرە. هەلە. وەرە حەیاتم. هەلە. چۆنی؟ هەلو کاکە ئەنعاد. هەلە هەلە شلۆنت؟ اهلا وسهلا اهلا وسهلا. شلۆنت؟ بۆ شلۆنت کاکە عەیبە ئەوە بۆ ژن ئەبی نابی بۆ پیاو. ئەوە لەسەر وەعدی خۆم ئەو وەعدی خۆم سەیارە بۆ تۆ کڕی. سەیارە کڕی لۆ ئێمە؟ بۆ تۆ ئاوە. بۆ تۆ وەڵا مەمنون وەڵا ئەشکورەک ئەشکورەک. ئەوە سیوەی ئەوە سیوەی چی؟ سیوەی بخەرە سەری و لێ خوڕە بۆ خۆت. باشە؟ وەڵا مەمنون کاکە قەنەهات. قەندەهات. قەندەهات. سەرچاوە سەرچاوە من سەرچاوە من. يا هلا. سەرچاوە من. خواحافظ. يا هلا. يا هلا اسفه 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 مع السلامه. والله وعدەکانی ناچێ. دەرەجە یەک پیاوە. ئەلو چۆنی باوکە؟ لەگەڵ دایە حڕیە لە بازاڕی؟ وەڵا باوە براکەی قەنەهارە قەندەهارە کێ وعدەکەی هێنایە جێ ساری بۆمان هێنا. ئار وەڵا دە باشە باوە گیان دە ئار وەڵا دڵمان زۆر خۆشە دە باشە بە قوربان دەی خواحافیز خواحافیز. کورە پێی بڵێ سوپاسی ئەژدها و ئابای قەنەهاری دەکەیت. جواب بگرە ناچینە ژوورەوە. نا نا ژوورەوەی چی؟ سلف لێ نەچین بۆ ئەزبەروسە پیازێکی پێگەیت. خوا قۆڵ دەرەکەم لە جامعە. ئا چاویش لە خەڵک هەڵتەشێنەوە. بڕۆین بڕۆین با بڕۆین بڕۆ با بڕۆین. واشی درۆسەکە. حەزان لە قەبری باوکم بێن با بیکەمە دەستێ ئەڵا برا ڕۆ ئەمەی دوای 15 ساڵ ئەمە یەک دەستم بەر دەستی ئافرەت کەوێ. خوا پیرۆزتان بێ گەرم بوو نەرم بوو دەستی کاکەم. دەستی سوسە مەڕیزە؟ نەوەڵا مەڕیز نییە ئەوە حەماوم فول بووە ئەگینا نە مەڕیزم. ئەزانی چی بەقوربان. بەکر لێرە نییە. ئای قابیلە وەڵا چا مردن بەدواتەوە نییە ئێمە لێرەین. بەکر کاکە ناکرێ بۆ هەموو شوێن بەدوای ئێمەوە بن برا کێڵێ من شتێکی خسوسیم نییە. عوسمان گیان حەیای من نەبەی کاکە وە زەمانە براکەی تەسلیمی منی کردوە چۆن لە خۆتەوە. حەکەم بەکر خۆ نەمخواردووە. شەیتان نەمردووە. ئەرێ کاکەی جێ با شیرینەکەتان لەگەڵا بخۆین بێ خەزا بیت. جان دوای ئەوە بڕۆم بەخوا. بەخێر بن. چاوە. خۆش بی کاکە گیان. یەک قاوە تاڵ. منیش یەک قاوە تاڵ عەینەن هی ئەو. بەس کاکە کوا تۆ قاوەی تاڵ ئەخۆی؟ ئەرێ کاکە لەمەو دوای تا قاوەی تاڵ ئەخۆم. زەهری مار خوا زەهری مار. شیرینی سوفری. بەڵێ. حەبیبی ئتنێن قەهوە مال کاکە عوسمان ئانی قاپێ شێلم. ویا تۆزێ ئاوی خواردن. بەکر. بەلێ بە قورعانم زانی عەرەبە لێم تێچوو بەس ئاقە بم یەک قاپ شێل بم بۆ بێنە لەگەڵ ئاوێکی خواردن. لێرە کافتریا شێلمان لەکوێ؟ نییە؟ دە باشە دەی شتێکم بۆ بێنە لە خۆتەوە. شتێکی بۆ بێنە. باشە بەس. قاوەیەکە بۆ بێنە. باشە بە قوربان. بەس شەکری زیاد دەکەم. کە حەزمە کرد ئاوا زاوایەکی عاقڵ و عادلی یاقل و زیرەکم لەگەڵا بوو ئاخر شێلم لەم شوێنەیە ناموسەقەف. عوسمان تۆ حەیای منت بردووە ناوێرم بۆ هیچ شوێنێ بچم ئەڵێن ئا ئەمە ژنی براتە ئەم سووری ناشیرینە حەیاو بردووم. درۆزن ئاخر لە شوێنێکی ئاوا ڕاقیا شێلم. من ئەی خۆ تۆ شەکرەو تێ ئەی خۆ. سەرماکەی دەرەوەیە کاری تێ کردووە دە. حەزم لێیەتی بەخوا خڵەفاوی. من. قەزا لە قەبری باوکم. جا بۆ قورعانە تۆ ئەم حەرەکات و سەکەناتەم لەگەڵا بکەی من کەرە بم. عرسیول تۆ حەزت لە خواردن چی هەیە ماڵ یا دەر؟ وەڵا هی بەناشبی نەبێ خۆ هی ماڵ نیمانە بەس پەیامە ئەوی بە delivery داوایەکە هە لە دەرەوە نانە خۆم. گوناحی ئەی تۆ چیە خۆی بزەبت حەزت لە چ خواردنێکە بزانم نزیکی لەوەی منەوە؟ من زیاتر حەز بە تکە. ها؟ تکە. تکە تۆ سەیری ئەو سوتفەیە کە منیش ڕێک حەزم لە تکەیە. کاکە کوا تۆ تکە ئەخۆی؟ ئەرێ کاکە لەمەودوا تکە ئەخۆم وەڵا چەوم بۆ سوور کاتەوە نەیخۆم. وەڵا عوسمان ئەجا غەیر ئەویشتان هەیە بۆ ناڕۆن؟ وەڵا هیچ ئیشمان نیە ئێمە با قاوەکە بخۆین شیرینی بخۆین عوسمان جان بەس قەت تۆم نەبینوە تکە بخۆی تکە. کاکە لەمەودوا هەر تکە ئەخۆم. وەڵا واشەر سوور کاتەوە ئەیخۆم. وەڵا. چاچە بەسەر بابە. ئەنجا من حەزم لە کەباب. کەباب کەباب. کەباب سەگە ئەخورێ. شۆربا. شۆربا من هیوایەتم شۆربا. ئەی کاکە تۆ کوا بە حەیاتی شۆربا ئەخۆی کە نەخۆشیش بووی نەدەخوارد. ناوەڵا ئەرە وەڵا ناڕۆین جارێ. ئەرێ کاکە جا ئەگەر ئیشتان هەیە بە ساقەتان بم کاکێکی 100 دۆلارتان هەیە بڕۆن. با تۆزێ شیرینی بخۆین ئەڕۆین. ئەخە دەبا دوو قسەم بۆ بکەی لۆ دوو قسەم بۆ ناکەی. بیکە کاکە ئێمە حەقمان نیە بیکە دەی حەقمان نیە. قەزا لە قەبری باوکم. عەزیز. ئەڵڵا ئەڵڵا جا تۆ وەڵا وا بکەیت لەمسەر لەوسەر کەر مەکەی. عوسێل دوای قاوەکە ئەڕۆین جل هەردووک بکەین من جل بووک تۆ جل جوانەکەین بۆ حەفلەکە. ئەها بەسەر ئەو دوو چاوە تۆ ئەمر کە من تەنفیزی کەم. باشە. دوو قاتە کڕین بۆ خۆم و ئا بۆ حەفلەکە. ئەی چۆن. بەس حەفلە من ئەمەوێ گۆرانی عەرەبی گۆرانی کوردی. بەسەر چاو هەردووکی عەرەبی یەک دەقە زۆر سوپاس. شوکرا. ئەمە هی ئێسپرۆسۆیە ئەمە وەنە؟ بەڵێ بەڵێ. بەڵێ. ئەمە چیە ڕۆڵە؟ ئەمە ئاوی شێلمەکەیە؟ شیرینیەکەی منە. ئەوەش قاوەکەیە. ئای دەستت خۆش بێ دەستت خۆش بێ. حوڕیە وا بهێڵە خۆم بیکەم بە دەمتەوە. هەر لەبەر دڵی عوسیل هەر پێم خۆشە. چیە؟ ئەوە هەر لێرە؟ بۆ خۆیا عوسمان تۆ حەیا و ناموسمانە. ئەرێ کاکە جا ئەگەر ئیشتان نیە بۆ ناڕۆن؟ کورە عوسمان ئاوا بکەی بە قورعان بەرگەی سێ ڕۆژ ناگری تۆ نەگبەت. ئەرێ بابە تۆ چیە؟ پانزە ساڵە زوو خاوە خۆم دەبا تۆزێ خۆشی بخۆم. ڕاستەکا تخوا بەخوا کاکم گیان و ڕۆحی دەرچوو. حوڕیە ئەڵڵا لەو ئەمە ئەڵ کورە جا من ئەمرم مەکە بۆ خاتری خوا بەرگە ناگرم تەحەمول ناکەم ئەڵێم لە گۆرانیشتا لە عەرەبی حەزت لە چیە؟ برتقال. یە لە برتقالە تررەرەم یە لە برتقالە تررەرەم حەزم. کورە عوسمان بۆ خاتری خوا کاکە ئەو قەڵافەتەی تۆ هی پرتوقالەیە. هەر لێرە نیە. ئەی چی کاکە کورە تۆش. کاکە دە ڕەجاتان لێکەم کاکە دەبڕن پیاسەیە بکەن. یانی حوڕیەتی منتان لەگەڵ تەواوی ناکەین ئەڕۆین. ئاسا سیقەم بەم برای تۆ نە توشی بەڵایەکمان ئەکا. بەکر بەلێ. چۆن دڵیە بە کاکم وا ئەڵێ. دە هەستە با بڕۆین دە هەستە. ئەوە شیرینیەکەمان نەخوارد کاکە گیان بەس تۆ دڵخۆش بی هیچمان ناوێ. بەس عوسمان زوو بڕۆی تۆ ماڵەوە ها باشە ڕێزە دەی. دە بڕۆن. دە ئێمە جارێ خوا حافیز. مع السلامة یاڵا دەی خوا حافیز. مع السلامة مع السلامە اللە ویاچ اللە ویاک خوا مع حافیز. السلامە کاکە بەکر. تەبعەن ئەو بەکرە نییە بۆ مەعلوماتە با لە ئێستەوە بیناسی ئەو ئێمە پێی ئەڵێین کونە درۆ ئەمە مەعمەلێکی هەیە ناوی مەعمەلی کونە درۆ بەس درۆ ئینتاج لەسەر ئینتاج. یەڵا. ڕۆحەکەم. تەواوی کە با بڕۆین جل بوکێنێ بکڕم بۆ حەفلەکە. یەک پیاسە و پێکەم بە چواردەوری ئەزمڕا. ئینجا سەیری سلێمانی کە لەو بەرزاییەوە بەفر هەیە سلچ سلۆ سپی وەڵاهی خەریکە ئەبارێ ئیشەڵا تا ئەچینێ بەفر بارێ ڕێگە نابێ شەو لەوێ مێینەوە کە خۆشە ئەڵا لەو ناوە باوکە ڕۆ تاڵە بڕۆین جەوێکیش بگۆڕین لە خزمەت هەم. یەڵا حەبیبی مع السلامە. بەڕێز بەڕێز. کاکە. تێ. کاکە. گیانی من. بەلاشی ئێرە شتە خۆن و پارە نایە؟ داوای لێبوردن ئەکەم بیرم چوو. هایدی فلوس. بەڵێ باشە بەسەر چاو. یەڵا حەبیبی. وە زۆر نییە؟ باقیەکەی بۆ خۆ چەنەم هەیە. واو. خێر بن. حەبیبی. ژن دێنم ژن دێنم ئەرێ وەڵا دەی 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 هێنم عند یەلە بورتوقالە تیری للی یەلە بورتوقا ئەرێ بەکر. ئەرێ پیرۆزە پیرۆزە عوسمان گیان پیرۆزە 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 باشە. ئەزانی چۆن بەکر ئیعتیمادی ئەوەڵ و ئەخیرم لەسەر تۆیە. هەموو شتێکم ئۆکەی کردووە خەمی هیچت نەبێت. مەبەستم مەلاکەیە. کورە حەزەکەی چوار مەلا بۆیەن. ئەرێ بەکر تۆ زۆر سەیری چوار مەلام بۆچێ قابیلە من چوار ژن بێنم؟ نا نا مەخسەم هەیە یانی ئەڵێم حازرە مەلا. ئەی دەی مەبەستی منیش ئەوەیە کە تەلەفونمان بۆ کرد نەڵێ وەڵا نیو سەعاتی کەیەم ئەمڕۆ نازانم ئەو شتانە لە کورە شێتم. عوسمان بەسەری تۆ پێم وتوتومە سەد کەس بمرێ ناچیت بۆ سەر قەبران ئەمەی عوسمان زەروریە. داوای پەنجای کرد سەی بەرێ داوای سەی کرد سەو پەنجای کورە پێنسەیش بڵێ یەمێ. ئاخر کورە نەک پەنجای پیرۆزە ها پیرۆزە باوکی کورە باشە. خاڵە بە بەسە خۆ نابی کوڕم. کورە دڵم زۆر خۆشە باوکە. دەی یاخوا هەر دڵخۆش بیت یاخوا هەر دڵخۆش ئەرێ بیت. باوە شتێ تریش گیانی ئەو باوە. هەموو برادەر و شت و دۆست و ئەحبابم هەیە ئێ؟ بەوانیش هەڵێم بێن با تۆزێ قەرەباڵغم. ئێ کوڕم بۆ بانگیان ناکەیت؟ من حەزەکەم ئەوەی بە خوێی چێشت پێمانەکا بێت. ئا. وەڵا حەزەکەم ئەوەندە قەرباڵغ بێ کلکی کەری تیا بچڕێ. ئێ تەلەفونیان بۆ بکەم؟ بۆیان بکە تەواو. کوڕم دەدەی. ئەرێ عوسمان پیرۆزە ئەڵێم ها پیرۆزە. ئێستە کۆمپانیا و شتی وا هەیە بۆ تەعزیە و بۆ شایی بۆ لەو کۆمپانیایە خەڵک بانگ نەکەم. جا بۆ ئێمە پارە بەین بەوانە؟ ئەی کورە بۆی بڵێ بلە لەوانە بلە عەشیرە دار و بەخوا کەس بلە دارن و. کورە بلە بلە هەمووی سەیتەرەی بەسەرەکا. ئاوا؟ وەڵا. ئەی دە باشە. باوکە گیان. باوکە گیان. من حازرم کەی بڕۆین؟ هەموو حازرین. ئاه ئێ چی ماوە وەڵاهی چی ئێمە نەماوە؟ وەڵاهی چی ئاک گوێی شەیتان کەڕ بێ. چی چی بووە؟ بە قەبری باوکم بە بلەم وتم پاقلاوەکان بێنە شەش سینی نازانم کاکە درەنگە نەیەناوە؟ درەنگە زۆر درەنگە نەوەڵا هیچی بلە نەهێناوە. بلە. ئەرێ بەڵێ. کوڕم دوێنێ پێم وتی وتم شەش سینی پاقلاوە هێنات؟ نەوەڵا باوکم. ئەی نابێ حەیامان بەرێ ئەرێ تۆ ڕۆڵەکەی ئەبی بە بەشەر. ئەخە دە باوکە شەش دانە سینی شیرینی ئەو شیرینیە جوانە دەرخواردی خاڵە هاری بکەین. ئەرێ گوێ بگرە بێ ئەدەب ئەوە فەرقی نیە لەگەڵ ئەو خاڵە کەرەتا لەگەڵ خاڵە شوانەیە قەنەهار خاڵتە و شوانەش خاڵتە. ئەخە دە باوکە گیان تۆ هەقت چیە وا قەنەهار نیو سینی خوارد تۆ هەقت چیە بەسەر. ئەخە دەزانی چیە باوکە گیان لەگەڵ ڕێز و حورمەتمان خاڵە شوانەم خاڵی ئەسڵیمە بەس هەر فەرق نییە. فەرق ناکات. فەرق ناکات. فەرق ناکات. یەک دەنێ. باشە. دە خێرا ڕاکە. چم بێنم؟ شەش سینی بێنە. شەش دانە بڵێ بێنم. شیرەی زۆر پێوە کە. باشە ئەوە دە بڕۆ. باشە دە. ئەگەر برمە وشکەکەشی لەگەڵا بێ خۆشترە. باشە باشە. میهێنە. ئا. هەر خۆشە باشە. شت با باشە بە خۆتمان. باشە زۆر جا جارێ. ئەها چاوە لێ ئەزانێ براکەی شنەهێنێ دایمە بێ ئاوا. کاکە خوایان خۆشیە ما لێت ئامین ئینشەڵڵا ئامین. گەڕۆنە بۆ کوا سەیارەکەمان قوڕ ناکەم بۆ تەپڵی سەرم وەڵا عوسمان ئێمە فت کورەی هاوار کوا سەیارەکەمان بۆ خاتری خوا کورە وەڵای لێرە دام نابوو باش تۆ بڵێی خەو نەبێ بە حەقی قورعان عوسمان سەیارەکەمان فت دزرا باشە معقولە کاکە وتمان جێژم بەس یەکجار ئاواش نە کورە بەخوا لێ نییە کورە عوسمان تەبعەن ئیتر وایە مەسەلەی زەواج تر ئاوا هەموو پێوینە فەرحی ئافەرم بلە وەڵا زوو هاتیتەوە پیاو. وەرە باوکە گیان زوو هاتنەوەی چیە ئەم شتانە وەڵا سەیارەکەی لێ نەماوە ها وەڵا سەیارەکەی لێ نەماوە. یانی چی لێی نەماوە؟ بلە لەسەر ئێنەکەت دانەنابێ خل بووبێتەوە. وەرە باوکە گیان ئێنی چی؟ باوکە تخوا تۆ نەبردووە. کورە کوڕە مۆتام لێرە چیم بردبێت؟ ئەی وەڵا باوکە سەیارەکەی لێ نییە. کورە وا مەڵێ. بەڕاستیتە؟ دەست خوا باوکە سەعبەتم لەگەڵا مەکە کە تۆ بردووتە. ئەرێ کوڕم ئەوە نییە لەبەردەم تام جۆرەکە. بەخوا ئیتر باوکە بەخوا ئەگەر سەیارەکەی لێ نەسە نازانم چی بکەین. باشە کوڕم تۆ سویچ نییە بە کەس؟ نا بەخوا باوکە گیان سویچ بەم بە کوێ من؟ خوا ئەمە وەزعە. خوا سەیرە نازانم جا بڵێم چی. ئەوە دەرگا. ئەوە هێنایانەوە. وەختی دەرگا. گوڵ و دڵ بۆیە خوا بەخێر باوکە جا مە هاوڕێی منە جا باوکە جا مینی پاسێکیشم حازر کردووە ئەم ڕەفیقانەمیان بۆ ئەزانم ئەوە خێرە بۆچی هاتوویت؟ وەڵا مناڵ گەڕۆک ئێمە پێمان خۆش بە کاک عوسمان ژنی باقو ها وەفای ڕەفیقەکانم یاخوا بەخێر بێ وەڵا زۆر ناخۆشم پێ خێر سارەکەی ئێوە پیاوێک سمێڵ ڕەشە و. بە جامەکەی ئەوی بە دارێ شکاند دزی. بە حەقی قورعان باوکە ئەو خاڵە ئەرە وەڵا تاکیدم. دە باشە بەس ئاقام زۆر سوپاس تۆ بڕۆ ماڵەوە. بڕۆ باوکە وەڵا. بلە مەم ترسێنە بلە قەنەهار شتی وا ناکا. باوکە بە حەقی قورعان سیتیشی بێنە بە دەڕەفیش بیکاتەوە. یەک دەقە وەڵا دڵم کەوتە غایلەوە یەک دەقە با تەلەفون بۆ قەنەهار بکەم. لەگەڵ ڕێز و حورمەتا ئەوەشم برا کەرەکەت. یەک دەقە یەک دەقە. پەلە مەکە جارێ. لەگەڵ ڕێز و حورمەتمە باوکە. یەک دەقە. وەڵایی جەوم نەما. چەنە بازی وز باشە. وەڵا قەنەهار دایخستووە. نەموت تەواوە سەیارەکەی بردووە ئەرێ بابە مەمترسێنن با یەک دەقە تەلەفون بۆ حوریەکەم. مەگە شیرینەکەم ماتۆڕ بێنمەوە. یەک دەقە ئەمە حوریە وەڵا لەو ناوە. ئەلۆ حوریە حەبیبەتی. شلونك عثمان حبيبي اني راح من ئاڵتون بردم سەیارە بردم پارە بردم تۆ پانزەهەمینین من تۆم هەڵخڵەتان بای بای عوسمان. یانی ئانی خەمستاش؟ کێ باوکە ساری گرۆ بە 2015 بۆ من؟ نەوەڵا دایخستەوە. وەڵاهی خەبەرێکی هەم وتێ جەرگ بڕ. چی بۆ باوکە؟ ئەڵێ چی؟ وەڵاهی ئەمە خۆی و براکەی دەستبڕ بوون. ئەڵێ بە تۆوە پێویستمان بە ئاڵتون و ماڵتون و بە تۆوە پانزەهەمین پیاوە کە سووی پێ بکەین و دەستی ببڕین. ئەوەش ڕەسمی ژن. کە پێمە وتی ژن مەهێنە گاڵتە و پێ کردم. کورە عەمری تۆ نەمێنێ لە پێشا عەمری خۆم نەمێنێ خۆم ڕووی بابی بابم ڕەش بێ ئاخر هەبووە بڕوا بە درۆزنێکی ئاوا بکا.